ئەدەبیاتی مناڵ لە دیدارەکەی لەتیف هەڵمەت لە سلێمانی زۆر ڕەنگی دایەوە، بۆیە ئێمە میوانداری شاخەوان سدیقمان کردووە کە ڕێکخەری دیداری لەتیف هەڵمەتە لە سلێمانی و لە ستۆدیۆی سلێمانی بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە بێ. سڵاوت لێبێ، ئەم کاتەت باش کاک شاخەوان. پێش هەموو شتێ پێمان بڵێ دیدارەکە چۆن بەڕێوە چوو و تەندروستی مۆمسا هەڵمەت چۆنە ئێستا؟ بەیانیتان باش، بەیانی بینەرەکانیشتان باش. ئەڵبەتە دیداری لەتیف هەڵمەت بۆ ئەدەبی مناڵان بە سپۆنسەری و کاری سەرەکی دامەزراوەی کەریمی عەلەکە و بە هاوکاری و هاوبەشی لەگەڵ ئەنجومەنی ئەدەبی مناڵانی سەر بە بەشی مناڵان لە وەزارەتی ڕۆشنبیری لە سلێمانی بەڕێوەچوو. دیدارەکە بە شێوەیەکی زۆر زۆر باش بەڕێوەچوو. تیایا جگە لە پێشکەشکردنی سیانزە توێژینەوە دەربارەی ئەدەبی مناڵان و دەربارەی ئەو شێواز و چەمک و ژانرانەی کە پەیوەستە بە دنیای مناڵان و ئەدەبی مناڵانەوە تیایا پێشکەش کرا. لە بەشێکی چالاکیەکەیا خەڵاتی ڕێزلێنان درا بە یەکێک لە ئەو نووسەرە بە ئەزموونانەی کە ئێوە خۆشتان ئاماژەتان پێدا گرنگی مامۆستا لەتیف هەڵمەت لە ناو دنیای ئەدەبی ئێمەیا و بەتایبەت لە ناو دنیای ئەدەبی مناڵانی ئێمەیا پێمان باش بوو ئێمە وەک سەرپەرشتیاران و دەستەی ئامادەکاری ئەم دیدارە ڕێز لە مامۆستا لەتیف هەڵمەت بنێین وەک قەڵەمێکی گەش وەک کەسێکی ماندوو لەو بوارەیا و پێی بڵێین مامۆستا زۆر سوپاس بۆ ئەو ماندووبوونەی کە لە ماوەی تەمەنتا لەو بوارانەیان ناوتە. ئەڵبەتە تەندروستی مامۆستا ئێوە بۆ خۆتان ئەزانن چۆتە تەمەنەوە و تەمەنێکی کردووە و بۆ خۆشی هەندێ سەحەتی باش نییە لەبەرئەوە سوپاس بۆ خوا با یعنی لە چاو تەمەنی و لە چاو ئەو هەموو ماندووبوون و شتەی خۆی باشە بەڵام هەست بە ماندوێتیەکە ئێمە دوێنێ هەوڵماندا بیبەینە ناو خوێنەرەکانی ناو ئامادەبووانی ناو هۆڵەکە بۆی لە نزیکەوە بەریەککەوتنیان نەبێ و بتوانین خەڵاتەکەی پێشکەشکەین و ئەویش بە چاوی خۆی بیبینێ کە وەفای میللەتەکەی وەفای گەلەکەی بۆ ئەو ماندووبوونەی کە ئەو لەو پێناوەیا سەرفی کردووە چۆنە و چۆن ڕێزی لێ گیرێ کاوە بە بڕوای من نەریتێکی زۆر باشە کە ئێمە بیکەین بە نەریت هەتا داهێنەرەکانمان هەتا نووسەرەکانمان هەتا ئەدیبەکانمان بۆ خۆیان لە ژیانان ببینن کە چۆن وەفا بەرامبەریان هەیە و چۆن ڕێزی ئەو ماندووبوونەیان ئەگیرێ و چۆن میللەتەکەیان خەڵاتیان پێ بەخشێ لە پێناو ئەو کارەی کە کردوویانە کە ئەمە نەریتێکی جوانە و من بە هیوام لە داهاتووە زیاتر لەم جۆرە کارانە بکرێ. باش مامۆستا شاخەوان لەم زەمەنە قەرەباڵغە، لەم زەمەنە تێکەڵاوەی کە سۆشیال میدیا بۆ منداڵەکانی هەموومان دروستی کردووە، تا چەند ئەدەبیات دەتوانێت ڕۆڵی هەبێت لە پەروەردەکردن، لە گرنگیپێدان، لە ڕۆشنبیرکردنی منداڵ و نەوەکانی داهاتوومان؟ خۆی لە ڕاستیا ئێوە ئەزانن منداڵ ئەوەندەی بۆ خۆی ئەیەوێ بەر شتەکان بکەوێ یا بۆ خۆی ئەیەوێ شتەکان ببینێ ئەوەندە لە ڕێگەی نەسیحەت و قسەکردن و بەکارێنانی شتی ترەوە شت وەرناگرێ لەبەر ئەوە ئێمە بێ بگەڕێین بە دوای ئەو هۆکاری فێرکردنانەی کە وا ئەکا منداڵ باشتر شتەکان وەرگرێ و لێیان تێبگا کە بێگومان ئەدەب و هونەر یەکێکن لەو هۆکارە فێرکردنانە زۆر باشانەی کە ئەتوانن هاوکار بن لە پەروەردەکردنی منداڵانا چونکە ئێوە بیر ئێمە بیرمان نەچێ مەسەلەی ئەدەبیات بە تایبەتیش ئەدەبیاتی منداڵان لە شیعر و چیرۆک و شانۆ و ئۆپەرێتەوە ئەمانە هەمووی وانەی بەسوودن بۆ بۆ مناڵ و جۆرێکن لەو چالاکییە هزریانەی کە مناڵ ڕاستەوخۆ بەریانەکەوێ و بۆ خۆی لە ڕێگەی خوێندنەوەی چیرۆکەکانەوە وێنە لە مێشک و هزر و خەیاڵی خۆیا دروستەکا بە لەبەرکردنی شیعرەکان و وتنەوەیان بۆ خۆیان ئاوازیان بۆ دانێ هەموو ئەمانە واکەن کە مناڵ باشتر فێر بێ و باشتر تێبگا ئێمە گەر بتوانین لە ڕاستیا مناڵەکانمان هەر لە سەرەتای ئاشنابوونیان بە پیت و وشە و ئەوانەوە فێریان بکەین یا خۆمان چیرۆکیان بۆ بخوێنینەوە یا فێریان بکەین چیرۆک بخوێنەوە یا شعر لەبەرکەن ئەتوانین لە ماوەیەکی زۆر کەمە یعنی لە فترەیەکی زۆر کەمەنی 20 ساڵێکا ئێمە کۆمەڵگەیەکی زۆر وشیار و خوێنەوار و تەندروست دروستکەین چونکە ئەگەر مناڵەکانمان فێر کرد ئێمە لە ڕێگەی خوێندنەوەی چیرۆک و ئەدەبیاتی مناڵەوە لە ڕێگەی گۆڤارەکانەوە فێرمان کردن ڕێز لە گەورەکانیان بگرن، خۆشەویستییان بۆ دایک و باوک و مامۆستا و چواردەوریان هەبێ، لە داهاتووا ئێمە پێویستمان بەوە نابێ خەڵوەتگەی پیری بکەینەوە، چونکە ئەو مناڵە لە سەرەتاوە فێری ڕێز و خۆشەویستی کراوە. ئەگەر ئێمە مناڵەکانمان فێری ژینگەدۆستی کرد، فێرمان کردن گوڵەکان لێ نەکەنەوە، لەسەر شەقامەکان دارەکان نەشکێنن، فێرمان کردن ژینگەکەی خۆیان خۆش بوێ، لە داهاتووا کارەکە بۆ حکومەت ئاسان ئەبێ، پێویست ناکا ئەو هەموو ژینگە پارێزە لەسەر شەقام بێ و ئێمە مانگانە مووچەیان بدەینێ و ئەوانیش ئەرکێکی زۆر بکێشن. ئەگەر ئێمە مناڵەکانمان دیسانەوە لە ڕێگەی گۆڤار و چیرۆک و شعرەکانەوە باش پەروەردە کرد، فێرمان کردن یاساکانی هاتوچۆ چییە، چۆن بپەڕنەوە لەسەر شەقام، چۆن ئاگاداری خۆیان بن، ئێمە لە داهاتووا پێویستمان بەو هەموو برا پۆلیسەی هاتوچۆ نابێت لەسەر شەقامەکان و ئەو هەموو ڕووداوی هاتوچۆیە کەمترە بێتەوە و ئەگەر ئێمە مناڵەکانمان دیسانەوە لەم ڕێگەیەوە فێری خۆشەویستی نیشتیمان و فێری نیشتیمان پەروەری کرد ئەوە ئێمە دیسانەوە لە داهاتووا پێویستمان بەو هەموو زیندان و ئەو هەموو گێرمە و کێشمەی ناو کۆمەڵگا نابێ و باشە ئەتوانین مامۆستا تاکێکی شاخەوان دیدارەکەی خاوەن کە ئینتیما بۆ بۆ مامۆستا نیشتیمان لەتیف دروست کەین. هەڵمەتتان ئامادە کردبوو هەڵبەت ئامانجەکەی ڕوونە و ئێوە ئاماژەتان پێکردووە پلانتان هەیە بۆ کەسایەتیەکانی دیکە بۆ نووسەران و ئەدیب دۆستانی دیکە بکرێت و ئەوەی گرنگە و ئەوەی جێی سەرنج بوو کە ئێوە منداڵانتان هێناوەتە ناو دیدارەکەوە بۆی منداڵی ئێمە بتوانێت ئەو کەسایەتیانە بناسێت بزانێت کە ئێمە چیمان کردووە و ئاشنا بێت بەم کلتورەوە پلانتان چییە بۆ داهاتوو ئایا دیداری کە ئامادە ئەکەن بۆ نووسەرەکانی دیکە؟ ئەڵبەتە ئێمە لە دامەزراوەی کەریمی عەلەکە لە ڕابردووە لە ڕێگەی ئەو چالاکیە هونەری و ڕۆشنبیری و ئەدەبیانەوە کە لە شاری سلێمانی و لە شارەکانی تری هەرێمی کوردستانیش کردوومانە، ئەمە یەکەم چالاکی لەو جۆرەمان نییە، ئێمە پێشتر دیداری دڵشاد مەریوانیمان لە شاری سلێمانی سازداوە، دیداری شێخ نوری شێخ ساڵحمان بۆ ڕەخنەی ئەدەبی کوردی سازداوە و کۆمەڵە دیداری تری زۆر لەو جۆرە و لە داهاتووشا بەردەوامین لەسەر ئەم جۆرە دیدارانە کە تەوەری ئەمڕۆی قسەکردنەکانمان دیداری ئەدەبی مناڵان بۆ دوێنێ کە درێژکراوەی ئەو زنجیرە دیدارانەیە و جیا لەوە ئێمە لە دامەزراوەی کەریمی عەلەکە لە ڕێگەی کۆمەڵێ پڕۆژەی ترەوە هەوڵمان داوە ئەم جۆرە ڕێزلێنانانە لە ئەدیبانی خۆمان یا ئەم جۆرە لە وەفا بەرامبەر ئەدیبانی خۆمان بیشان بەین. بۆ نموونە ئێمە پڕۆژەیەکمان هەیە بە ناوی پڕۆژەی پۆستەری ناودارانی کوردەوە کە یەک ملیۆن پۆستەرە بۆ هەزار کەسایەتی کورد لە هەر پێنج پارچەی کوردستان بە کوردستانی سووریشەوە لە ڕووسیا کەسایەتییەک کە لەم بوارانەیا خزمەتی کردبێ کەسێکی وەکوو مامۆستا لەتیف هەڵمەت بۆ نموونە ئەگەر وەریگرین لە بواری ئەدەب و هونەر و ڕۆشنبیری و تەنانەت سیاسی و کۆمەڵایەتی و ئایینیشا کاری کردبێت بە دانانی وێنەیەکی لەسەر پۆستەرێک و ساڵی لەدایک بوون و ئەگەر کۆچی دوایی کردبێ کۆچی دوایەکەی ئەگەر لە ژیانا بێ ئەینووسین خەڵکی کوێیە و ئەگەر شاعیر و نووسەر و هەر کەسێکە چەند دێڕێکی لەسەر ئەو پۆستەرە ئەنووسین و ئەم پۆستەرە بێ بەرامبەر ئەنێرین بۆ قوتابخانە و کافتریا و شوێنە گشتییەکان تا لە ڕێگایەوە ئەم کە ئەم پۆستەرە هەڵەواسرێ خەڵک ئەم وێنەیە ببینێ و مامۆستا ناوی ئەم کەسە بە شاخەوان. زیندوێتی بمێنێتەوە و بزانێ ئەم کەسە کار و چالاکی چییە و نەوەکانی داهاتووشمان بیناسێ کە ئەمە مامۆستا یەکێکە لەو شاخەوان پڕۆژە زۆر گرنگانەی خەرمانتان ئەکرێ بەرەکەتی ئێمە تێبکەوێت زیاتر وەکو پەرەی پێ بەین. دەزگاکەشتان هەمیشە لە بوارەکاندا خزمەتتان کردووە ئێمە خۆشحاڵ بووین هەڵبەت ئەرک و ماندووبوونی ئێوە و خزمەتەکانی ئێوە دەرفەتی زیاتری ئەوێ بەڵام پرۆگرامەکەمان هەر ئەمەندە بوو کە بتوانین میوانداریتان بکەین سوپاس بۆ ئامادەبوونتان.